بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأمته أجمعين إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. لە خوا ئەپارێمەوە تاعەت و عیبادەتی هەموو لایە قبوڵ کات. داوا لە خوا دەکەم چۆن ئاوا لە ماڵەکەی خۆیدا کۆبووینەتەوە ئاواش لە بەهەشتەکەی خۆیدا کەم کۆمان کاتەوە ئینشاءاللە لەسەر حەوزی کەوسەر بە دەستی پیرۆزی پێغەمبەر صلی الله علیه وسلم ئاوی کەوسەر نۆش بکەین ان شاء الله. خۆشترین مژدە، گەورەترین دڵخۆشی بۆ مسلمانان. ناونیشانی باسی ئەمشەومانە پشت بەخوا کە وردە وردە ڕەمەزان تەواو دەبێت، جەژن نزیک دەبێتەوە، پێم خۆشە لەم کۆتاییەدا دڵخۆشیەکی زۆر گرنگ لە خزمەتتانە عەرز بکەم. پێم خۆشە مژدەیەکی زۆر گرنگ لە خزمەتتانە باس بکەم کە بەڕاستی ئەبێ بەمە بوترێ مژدە، بەمە بوترێ جەژنانە، بەمە بوترێ دڵخۆشی. گوێ بگرن بۆ ئەو دڵخۆشیە، بۆ ئەو کەیف خۆشیە، بۆ ئەو مژدەیە. حەدیثەکە ابن حبان ڕوایەتی کردووە، صحیحە وصححه الألبانی، ئەلبانیش تەصحیحی کردووە و فەرموویەتی فەرموودەیەکی صحیح و دروست و ڕاستە. بزانین ئەو مژدەیە کامەیە، ئەو دڵخۆشیە کامەیە. عائشەی دایکی ئیمانداران ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی لەگەڵ پێغەمبەرا بووم صلی الله عليه وسلم. عائشە یانی صدیقە بنت الصدیق، ڕاستگۆی کچی ڕاستگۆ، عائشەی کچی ئەبوبەکری صدیق دایکی ئیمانداران، هاوسەری بەڕێزی پێغەمبەر صلی الله علیه وسلم، ڕاستگۆی کچی ڕاستگۆ، ئەفەرمێ كنت مع النبي صلى الله عليه وسلم، لەگەڵ پێغەمبەرا بووم صلى الله عليه وسلم، وهو يصلي، شەو بوو، نیوە شەو بوو، پێغەمبەر صلى الله عليه وسلم نوێژی ئەکرد کە لە تەحیات دانیشت و تەحیاتی خوێند و سەلامی لە نوێژ دایەوە، چوومە پاڵ پێغەمبەر صلی الله علیه وسلم، لە تەنشتی وەکو ئەو دانیشتم. کە دانیشتم وتم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بۆ دوعای خێرم بۆ ناکەی؟ بۆچی دوعام بۆ ناکەی؟ بۆچی ناپاڕێیتەوە لە خوا بۆ من؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی عائشە پێت خۆشە دوعای خێرت بۆ بکەم؟ فەرمووی ئەرە والله زۆرم پێ خۆشە، چونکە ئەزانم 100% دوعای پێغەمبەر قبوڵە صلی الله علیه وسلم. هەر کەسێ دوعای خێر بکات پێغەمبەر صلی الله علیه وسلم دوعای خێری بۆ بکات 100% دوعاکەی چییە؟ وەرگیراوە. داوای پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەزوری خوادا ڕەتبوونەوەی نییە مسلمانەکان ئەبەد. دوعای پێغەمبەر صلی الله علیه وسلم ڕەتبوونەوەی نییە، دوعایەکی گرنگی هەڵگرتووە بۆ ڕۆژی قیامەت. بۆ ئوممەتەکەی ئەکات. ئەفەرمێ عائشە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی غفر الله لك يا عائشة غفر الله لك ذنبك ما تقدمت وما تأخرت وما أسررت وما أعلنت وما أخفيت وما أظهرت. ئەی عائشە یا ڕەبی خوا لە گوناحت خۆش بێت ئەوەی کە لە پێشتر کردوتە ئەی عائشە ئەو گوناحانەی کە پێشتر کردوتن ئەو ئەی عائشە ئەو گوناحانەی کە لە داهاتووە ئەیانکەی یا ڕەبی خوا لەوانیش خۆش بێت ئەی عائشە یا ڕەبی خوا لەو گوناحانەشت خۆش بێت کە بە نهێنی ئەنجامت داون. یاڕەبی خوا لەو گوناحانەشت خۆش بێت کە بە ئاشکرا ئەنجامت داون. یاڕەبی ئەو دوعایانەش خەڵک ئەو گوناحانەشت کە خەڵکی ئەیزانێت ئەو دوعایانەشت کە ئەو گوناحانەشت کە خەڵکی نایزانێت یاڕەبی خوا لە هەمویان خۆش بێت. ئاشکرا و نهێنیت ئێستە و داهاتووت ئەی عائشە یاڕەبی خوا لە هەموو گوناحەکانت خۆش بێت. عائشە ئەفەرمێ ئەوەندە دوعاکانی پێغەمبەر صلی الله علیه وسلم دڵخۆشی کردم فضحكت حتى وقع رأسي في حجر النبي صلى الله عليه وسلم. ئەوەندە دوعاکانی پێغەمبەرم بەلاوە خۆش بوو صلی الله عليه وسلم ئەوەندە پێکەنیم لە خۆشیە سرم کەوت بە باوەشی پێغەمبەر صلی الله عليه وسلم. چۆن کەسێک کەسێکی خۆش بوێ خۆی ئەیا بە ملیا باوەشی پیا ئەکا ئەڵێ باوەشم کرد بە پێغەمبەرا صلی اللە علیه وسلم سەرم کەوتە باوەشی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەندە لە خۆشیا پێکەنیم و دڵم خۆش بوو کە پێغەمبەر صلی اللە علیه وسلم دوعایەکی ئاوات بۆ بکات کە دوعای پێغەمبەری صلی اللە علیه وسلم هەمووتان ئەزانن ڕەتبوونەوەی نییە خوا لە گوناحی عائشە خۆش بێ ئەوەی ڕابردووی ئەوەی داهاتووی ئەوەی ئاشکرای ئەوەی نهێنی هەمووی ئەڵێ وت پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەتەعجەبینە ئەی عائشە بەلا تۆ سەیر بوو ئەسەڕەکی دوعاوکی دوعائی ئایا دوعاکەی من دڵی خۆش کردیت ئەو دوعایی کە من بۆم کردی دڵی خۆش کردیت دڵت خۆش بوو؟ عائشە ئەفەرمێ وتم ئەی چۆن ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کێ دوعای وای دەست ئەکەوێ پێغەمبەر بۆی بکا صلی الله علیه وسلم کێ شتی وای دەست ئەکەوێت کێ ئەو خەڵاتەی پێ ئەبەخشرێت کە پێغەمبەر صلی الله علیه وسلم دوعای ئاوای بۆ بکا فەرمووی دەی عائشە گوێم بۆ بگرە قەسەم بە عەزەمەتی خوا قەسەم بە زاتێ نەفسی منی بەدەستە إنها دعوتي لأمتي بعد كل صلاة. سوێند بەخوا ئەوە دوعای منە بۆ هەموو ئومەتەکەم دوای هەموو شەو نوێژێکم دوای هەموو نوێژێکم ئەمە دوعای منە بۆ ئومەتەکەم. ئەڵێم خوایە لە ئوممەتەکەم خۆش بیت ڕابردوویان و داهاتوویان ئاشکرایان و نهێنیان گوناحی گەورەیان گوناحی بچووکیان خوایە لە هەموو ئوممەتەکەم خۆش بی ئەوەی خەڵک پێی زانیون ئەوەی پێی نەزانیون ئەوەی ئاشکرایە ئەوەی نهێنیە ئەوەی ڕابردووە ئەوەی لە داهاتووە ئەیکەن خوایە لە هەمویان خۆش بیت. ئەی عائشە قەسەم بەخوا ئەمە دوعای منە لە دوای هەموو نوێژێکم بۆ ئوممەتەکەم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. یەک ملیۆن صلوات بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم. تخوا کێ هەیە ئەوەنە دڵسۆز بێت؟ کێ هەیە ئەوەنە غەمخۆر بێت؟ کێ هەیە ئەوەنە فەزلی هەبێ بەسەر ئومەتەکەیەوە کە پێغەمبەر صلی الله علیه وسلم دوای هەموو نوێژێکی ئەم دوعایانە بکا بۆ ئومەتی دوعای ئەوەی کە خوا لە گوناحی خۆش بێت. دڵتان خۆش بێت مادام ئوممەتی پێغەمبەرن صلی اللە علیه وسلم. سەعدی ئەفەرمێ سەعدی ئەفەرمێ خەڵکی ناو کەشتیەکەی نوح. باکیان نەبوو بۆ چو باشد نوح کەشتیبان، چونکە نوح کەشتیوان بوو، نوحش پەیوەندی بە کێوە هەبوو؟ اللە. فالتقى الماء على امر قد قدر، ئاوی ئەرز و ئاسمان دایە لە یەک، لە ناوبەینی ئاوەکانا وەکو وەکو کێو ئەڕۆی، خوا ئەفەرمێ ئاوی ئەرز و ئاسمان دایە لە یەک، مادام نوح کەشتیوان بوو کە پێغەمبەرێکی اولو العزم علیه الصلاة والسلام، ئیتر ئوممەتی ناو کەشتیەکە ئەو سێنزە کەسە باکیان نەبوو. چ باک دیواری ئوممەت ڕا که باشد تو پشتیوان، ئەی ئوممەتیش چ باکی هەیە پێغەمبەر پشتیوانی بێ صلی اللە علیه وسلم. ان شاء اللە ئەم دوعایانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئوممەتەکەی گیرا بووە. ئەم ڕەمەزانە ئێمە تۆبەیەکمان کردووە و ناچینەوە سەر تاوانەکانمان ان شاء اللە دوعاکانمان عیبادەتەکانمان نوێژ و ڕۆژوو و تەراویح و شەونوێژمان لای خوا وەرگیراوە. خوای رب العالمین بمانگێڕێ لەو کەسانەی لە مانگی ڕەمەزانە عافوا دەیانگرێتەوە ان شاء اللە. یا ربی خوایە لە گوناحمان خۆش بیت، لە گوناحی باوک و دایکمان خۆش بیت، لە گوناحی مردووەکانمان خۆش بیت. خوایە شیفای نەخۆشەکانمان بیت، خوایە دڵمان خۆشکەیت، خوایە گیان داوا لێ دەکەین بە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم حسێبمان بکەیت. خوایە گیان داوا لێ دەکەین بەردەواممان کەی لەسەر عیبادەت و تاعەت یا رب العالمین. خوایە گیان ڕەحممان پێ بکەیت، خوایە قەرزی قەرزاران دەفع بکەیت، مشکلەی مسڵمانان چارەسەر بکەیت یا ربی. خوایە هەر کەسێ نیازی خێری هەیە بۆی جێبەجێ بکەیت یا ربی. خوایە داوا لێ دەکەم لە گوناحی مردووەکانمان خۆش بیت، شیفای نەخۆشەکانمان بیت، هەر کەسێک نەخۆشە و داماوە و زەلیلە خوا شیفای بەی. خوایە بە ئیسلامەتی بمانژێنی، بە ئیسلامەتی بمامرێنی، خوایە بەر شەفاعەتی پێغەمبەرمان خەی. آمین آمین، الحمد لله رب العالمین، والسلام علیکم ورحمة الله وبرکاته.